کارم لە خەڵک هاوکاری کەمپینەکەی پەیام و بەخشین بکەن بۆ ڕۆژاوا. هیوادارم لە خەڵکی کوردستان هاوکاری پەیامەکەی پەیام بەخشین بکەن بۆ کوردیان ڕۆژاوا. وەڵایی ئەو کەمپینە من دەست خۆشیان لێ ئەکەم دەستی ئەوانە ماچ ئەکەم و ئەگوشم کە ئەو کەمپینەیان پێکهێناوە کە ئێستا بەڕاستی کۆمەکێکی زۆر کراوە بۆ ڕۆژئاوا ئێمە دەستیان ماجەکەین چاویان ماجەکەین ئێمە بەڕاستی ئەو ئازایەتیە بەرزە نرخێنین. لێرەوە داوایان لێکەم بۆ کەمپینەکەی پەیام هەموو گەلی کورد بۆ کەمپینەکەی پەیام هەمووی هاوکاری خۆی بنێرێ بۆ ئەوێ زۆر سپاسیان ئەکەم. داوا لە هەموو خەڵکی کوردستان ئەکەم لە پارەدارەکان لە سەرمایەدارەکان کە هاوکاری ئەو بچن بۆ دەم ئەو بانگەوازەوە هاوکاری بکەن یارمەتی بەرن بۆ کەمپینەکان بۆ خوشک و براکانمان لە ڕۆژئاوای کوردستان ڕۆژێ بوو ئێمە پێویستمان بوو کە ئەوان یارمەتی داین بە تایبەتی لە ئەنفالەکانە کە بۆ ئێران لە زۆر خوشک و براکانمان لە ئێران لە تورکیا دەرگای ماڵەکانیان کردووە بۆ ئێمە. هیوادارم ئینشەڵا کەمپین ئەو کەمپینی پەیام بۆ بخشین ئینشەڵا خەڵک هاوکاری کا بۆی بگات بە خەڵکانی ڕۆژئاوای خۆشەویست بە براکانمان بە خوشکەکانمان چونکە ئەمڕۆ بەڕاستی ڕۆژی هیمەتە ڕۆژی هاوکاریە. سپاس دکم گەلەکی سپاس دەست خوەشی ژ بو هەموو گەلێ کورد ژ بو قەناڵا پەیام گەلەکی سپاس دخوازم خەلک هەموو کورد کوردەک لە کور bi شەرەف و bi ناموس بێ پشتگیریا گەلێ کۆبانێ بکێ من کەچە کۆبانێ مە.